خاڵێکی تر، سم اللە فی ابتداء اکلک و شربک، ئەوجا ئادابی سفرە، کە چوویتە سەر سفرە نانت خوارد ئەدەب وایە سەرەتا بڵێی بسم اللە، بسم اللەت لەبیر نەچێ. ئەگەر لە سەرەتای خواردنەکە خواردنەوەکەت بسم اللەت لەبیر چوو، لە ناوەڕاستە یاخود لە ئاخیرە هاتە بیرت، بڵێ بسم اللە علی اوله و آخره یان بسم اللە اوله و آخره، لە سەرەتای خواردن و خواردنەوەکەت بسم اللە بکە. وکل بیمینک وکل مما یلیک، بە دەستی ڕاستت بخۆ، بە دەستی چەپ مەخۆ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ كلوا بيمينكم ولا تأكلوا بشمالكم فإن الشيطان يأكل بشماله، شەیتان بە دەستی چەپ نان ئەخوات، ئێوە بە دەستی ڕاست نان و ئاو بخۆن. ئەگەر کەسێک چەپەڵییە ناتوانێ کەوچک بگرێت دەستیەوە یان نان بخوا بە دەستی ڕاستی وا ڕاهاتوو لەسەر دەستی چەپی، لەمڕۆوە بێ خۆی ڕابهێنێ لەسەر ئەم ئادەبە جوانە. تاوانبارە بی مادەم خوای گەورە دەستی ڕاستی پێت داوە بە دەستی ڕاستت نانەکەت بخۆ، چونکە شەیتان بە دەستی چەپ نان و ئاو ئەخوا. وکل مما یلیک، ئەوەی لە بەردەم خۆتە لە پێش خۆتە لەوە بخۆ لەبان سفرە، دەست بۆ ئەملاولا هەڵمەبەرە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەبان سفرە بوو، گەنجێک لەسەر سفرەکە لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نانی دەخوارد، بینی دەست بۆ ئەملاولای سفرەکە درێژەکە، فەرمووی یا غلام سم اللە، وریابە سەرەتا بڵێ بسم اللە، ئەوجا کل بیمینک، بە دەستی ڕاستت بخۆ، بە دەستی چەپ نان مەخۆ، وکل مما یلیک، لەبەردەم خۆت بخۆ. ئەوە ئادابی سفرەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەو شێوەیە ئەو صەحابە بەڕێزە ئەو مناڵەی فێر کرد. وإذا فرغت فالعق أصابعك وقل الحمد لله، کاتێک لێ بوویتەوە لە خواردن بڵێ الحمد لله. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ هەر کەسێک نان و ئاوی خوارد لە پاشاندا حەمد و سەنای خوای گەورە بکا ئیلا خوای گەورە لەو کەسە ڕازیە بێت. حەمد و سەنای خوای گەورە کەی لەسەر ئەو نیعمەتەی کە خوای گەورە پێتی داوە. ئەگەر خوای گەورە بۆت ئاسان نەکا ئەو نان و ئاوە حەمد و سوپاسی لەسەر نەکەی خەڵکانێک هەیە ئەو نان و ئاوە نایەتە بن دەستیان. بۆیە تۆ پێویستەکا کە تۆ بسم اللە لەسەر خواردن کەی و حمد للە و سوپاسی خوای گەورەش کەی کاتێک لێ بیتەوە. بسم اللە کە بۆ تەبەڕوکە بۆ ئەوەی خوای گەورە لەو نان و ئاوە بەرەکەتی تیا بکات. کاتێک لێ بیتۆ ئەڵێ الحمدللە واتە حەمد و سەنا و سوپاس بۆ تۆ خوایە شوکر بۆ تۆ کە تۆ ئەم نان و ئاوەت بۆم ئاسان کرد بە ئیسراحەت خواردم و چووە خوارەوە. خەڵکانێک هەیە ناتوانن تیکەیە نانش بخۆن نەخۆشن، خەڵکانێک هەیە زادیان دەست ناکەوێ ئاویان دەست ناکەوێ، دەوڵەتی وا هەیە موعاناتی هەیە بەدەست ئاوەوە، دەوڵەتی وا هەیە موعاناتی هەیە بەدەست خواردن و خۆراکەوە، بەڵام سوپاس بۆ خوای گەورە وڵا وڵاتی ئێمە وا نییە. کەواتە سوپاسی خوای گەورەی لەسەر بکە.